شێوایە ئەیزانی ئەیزانی ئەوە چ شێوەیەکە؟ چوار گۆشایە، چوار گۆشایە، چوار گۆشە، چوار گۆشە. چی پێ ئاڵێن ئەم شێوایە ئەیزانی ئەیزانی ئەوە چ شێوەیەکە؟ ئەوە باس نایە، ئەوە باس نایە، بازنە، بازنە. چی پێ ئاڵێن ئەم شێوایە ئەیزانی ئەیزانی ئەمەیان چ شێوەیەکە؟ سێ گۆشایە، سێ گۆشایە، سێ گۆشە، سێ گۆشە.